سڵاوتان لێ بەڕێزان بەخێرون بۆ تاقیکردنەوەی 23 تست 23 پرسیاری یەکەم. How old do you need to be to buy a lottery ticket or scratch card? ئەبێت تەمەن چەند بێ بۆی بتوانی لۆتەری بکڕی، تکتی لۆتەری بکڕی یاخود کارتی سکراچ کارت. کارتی سکراچ کارت ئەوەیە، سکراچ کارت ئەوەیە کە کارتەکەی کڕێنی پارەت بۆ دەرەچێت. هەر وەکو لۆتەری وایە، بەڵام لۆتەری ئەوەیە کە هەفتانە بەڕێوەچێت. لەم بڵەب لە بەریتانیا بە تایبەتی ڕۆژی سێشەمان یاخود ڕۆژی هەینی لۆتەرە لە لۆتەری هی نەکرێت، بڵاوکرێتەوە ئەنجامەکەی. بەڵام سکراچ کارت ئەوەیە کە هەر کاتێک توانی بیکڕی بۆ خۆت بیکڕێنی، ئیتر خۆت و شانست هەرچەنەکەت بردەوە. واتە بێت تەمەنت چەند بێ بۆی بتوانێت و دوانە بکڕی. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ئەوەیە: People under 18 are not allowed to participate in the national lottery. ئەو کەسانی لەژێر 18 ساڵۆن ناتوان ڕێگە پێنەدراون ئەگەر بیانێ بەشداری بکەن لە لۆتەری نیشتیمانی national lottery. پرسیاری دووەم: Where was Catherine of Aragon, the first wife of Henry VIII from? ئەڵە کاترین ئاراگۆن خێزانی یەکەمی هەنەری شا هەنەری هەشتام خەڵکی چ وڵاتێک بوو؟ سپین، جێرمەنی، ئینگلند، فرانس. کام وڵاتە؟ وڵاتێک هەڵبژێرە. وەڵامی من یەکەم دانەیە، خەڵکی سپینە. بەڵە Catherine of Aragon was a Spanish princess. خێزانی یەکەمی شا هەنەری هەشتەم کاترین ئەراگۆن بوو کە خەڵکی ئیسپانیا بوو، پرنسسی ئیسپانیا بوو، واتە شازادەی ئیسپانیا. پرسیاری سێم: When did motor car racing start in the UK? کەی پێشبڕکێی ئۆتۆمبیل لە بەریتانیا دەستی پێکرد، لە شانشینی یەکگرتو پێشبڕکێی ئۆتۆمبیل لە شانشینی یەکگرتووی دەستی پێکرد. لەم ساڵانە دانەجیان هەڵبژێرە. وەڵامی من سێم دانەیە، 1902. Motor car racing in the UK started in 1902. ئەتە پێشبڕکەی سیارە لە شانشینی یەکگرتوو 1902 دەستی پێکرد. پرسیاری چوارەم: The Commonwealth is based on the core value of democracy, good government and the rule of the law. بناغەی ناوڕۆکی core واتە ناوڕۆک، ناوڕۆکی بناغەی Commonwealth واتە هەڵسەنگە یانی نەغدان بە دموکراسی، واتە پێڕەوکردنی دموکراسی. ناوڕۆکی بناغەی یاساکانی Commonwealth ئەو وڵاتانی کە هێنشتی ناوخۆ هاوبەشەکەن لەگەڵ یەکترا، وەکو دارایان و ئیتر ئیشی بازرگانی و بزنس و شتانە. واتە ناوڕۆکی بناغەی ناوڕۆشی سیاسەتی Commonwealth واتە ڕێزگرتن و نرخدانان بە دموکراسی. ئەوەش بریتیە لە good government حکومەتێکی باش and the rule of the law واتە پێڕەوکردنی یاساکان. بە زمانێکی تر Commonwealth لەسەر بنەمای بەهاسەرەکانی دیموکراسی و حکومەتێکی باش و سەروەری یاسا دامەزراوە. ئایا ئەم دەستەواژەیە ڕاستە یاخود غەڵەت؟ وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من یەکەم دانەیە. بەڵێ، The Commonwealth is based on the core value of democracy. واتە Commonwealth لەسەر بنەمای سەرەکی دیموکراسی پێکاتەوە و حکومەتێکی باش و هەروەها سەروەری یاسا پێک بێت. پرسیاری پێنجەم: How long does it take to donate a blood? ئەڵە چەنی پێچێ بۆی خوێن بەبەخشی؟ نیو کاتژمێر، کاتژمێرێک، دوو کاتژمێر، 15 خولەک. وەڵامێک هەڵبژێرە. لە بەریتانیا نزیکەی ئەوەی پێچێ کاتژمێرێکی پێچێ. ئەڵە Giving blood only take about an hour to do. بە خوێن بەخشین نزیکەی کاتژمێرێکی پێچێ بۆی خوێن بدەیت. پرسیاری شەشەم: When did the post-war economic boom came to an end? واتە بوژانەوەی ئابووری دوای جەنگ
کەی کۆتایی پێ هات لێرە ئاماژەی بە جەنگە نەکردو چ جەنگێک بەڵام ئەم دەستەواژانە بۆ منە پۆست وۆر ئیکنۆمیک بووم دیارە من دەستەواژەکە و کاتە بەکارەتەوە بەڵام ئەوەی کە ئاماژەی پێکردوڵە بژانەوەی ئابووری دوای جەنگ کەی کۆتایی پێ هاتواتە دوای جەنگێک بژانەوەیکی ئابووری زۆ باشە بووە بەڵام کۆتایی پێ هاتەوە بەڵام ساڵە کۆتایی پێ هات ئەو بژانەوە in the early 17 لە نزیکی حەفتاکان in the late 17 لە کۆتایی حەفتاکان in the early 60s لە کۆتایی لە نزیکی شەستەکان in the late 60 لە کۆتایی شەستەکان کامەیە وەڵامی هەڵبژێرە وەڵامی من دووەمدانەیە in the late 70s the post-war economic boom came to end واتە لە کۆتایی حەفتاکانە بژانەوەی ئابووری دوای جەنگ کۆتایی پێ هاتووە دە بژانە وەک نەما ئیکنۆمیک بووم واتە بژانەوەی ئابووری واتە یاخود هەڵکشانی ئابووری پۆست وۆر واتە دوای جەنگ ئەکۆنۆمیک بووم واتە بژانەوە یاخود هەستانی ئابووری پرسیاری حوتەم During its government, Margaret Thatcher made structural change to the economic through the privatizations of nationalized industry and imposed a legal control and trade union power. واتا لكاتي حكومتكي دا لكاتي حكومتي مارغرێت هاتچەرە گۆڕانکاری پێکاتەیی لە ئابووری داکرا و لە ڕێگەی تایبەتیکردنی پیشەسازی نیشتیمانەکان و کۆنتڕۆڵکردنی یاسا بەسەر دەسەڵاتی یەکێتی کرێکاران سەپێنرا بۆ نمونە کاتێک کە حکومەتی کە مارگرێت هاتچەر لە بوو بە سەرۆکوەزیران کە یەکەم ئافرەتی بەریتانیا بوو گۆڕانکاری زۆر لە سیستەما کردووە گۆڕانکاری پێکاتەیی لە ئابووریدا کردووە لە ڕێگەی تایبەتیکردنی پیشەسازیە نیشتیمانەکان و کۆنتڕۆڵی یاسای بەسەر دەسەڵاتی سندیکەکاندا سەپاندەوە واتە یەکێتی وەکو کێشێتی کرێکاران بەڵام ئەمەی کە لێرە باسێکە trade union power واتە union واتە یەکێتی یاخود سندیکە بە زمانێکی بەڵام trade union power واتە بەسەر کرێکار و بازرگانیە کۆنتڕۆڵی لەخەکانی بازرگانی کردو بەگشتی و یاسایشی بەسەرا سەپاندون ئایا ئەم دەستەواژە ڕاستە یاخودنە وەڵامێک هەڵبژێرە وەڵامی من چووە بەڵام مارگرێت هاتچەر made structural change to the economic through the privatizations of nationalized industry and impose legal control on trade union power. واتە مارگرێت هاتچەر لە ڕێگەی بەتایبەتیکردن واتە privatizations بەتایبەتیکردنی پیشەسازەکان و گۆڕانکاری گەورەی تیاکردن لە ڕێگەی داهاتەکانەوە لە ڕێگەی پێکاتی ئابووریەوە و کۆنتڕۆڵی یاسایی بەسەر دەسەڵاتەکانی سندیکا سەپان دەسەڵاتەکانی یەکێتی کرێکاران و یەکێتی پیشەسازی و ئیشا سەپاند پرسیاری هەشتەم Who sat at the House of Commons during the Middle Age? چێ لە کۆشکی پەرلەمانە دانیشتووە لە سەدەی ناوەڕاستە سەدەکانی ناوەڕاستە The House of Commons واتە ئاستە نزمەی پەرلەمان خانەکەی خوارەوە چێ لەوێ دانیشت یاخود چێ سەردانیوێکە چێ مافیەوە بدانیشێ ئەڵە the knights and wealthy people from towns and city سوارەکان یاخود کەسانی دەوڵەمەند لە شارۆچکۆ شارەکانەوە farmer and blacksmith واتە جوتیارەکان لەگەڵ ئاسنگەرەکان great land owners and bishops ئەوانەی خانەی زەویزاری زۆرن و قەشەکان everyone could sit at the House of Commons هەموو کەس دەیتوانێت لە House of Commons دانیشێت وەڵامێک هەڵبژێرە وەڵامی من ئەمە بۆ لە سەدەی ناوەڕاستە in the Middle Age لە سەدەی ناوەڕاستە knights who are usually smaller landowners and wealthy people from towns and city were elected to sit in the House of Commons لە سەدەی ناوەڕاستە سوارەکان و
ئەوانەی کە خاوەنی زەویزاری بچووکن و کەسانی دەوڵەمەند لە شار و شارۆچکەکان هەڵبژێدران بۆی لە House of Commons لە پەرلەمانی و کاتای دانیشن و قسە لەسەر کێشەکان بکەن یاخود هەر کێشەیەکی تر بێت یاخود هەر بابەتێکی تر بێت قسەی لەسەر بکەن. پرسیاری نوێم which of the following words come from the Anglo-Saxon language ئەڵێ کامێ لە موشانەی خوارەوە لە زمانی ئەنگلۆساکسنەکانەوە هاتووە وشێ کام وشە لەمانی خوارەوە. Apple and summer سێو لەگەڵ هاوین music and dance گۆرانی و هەڵپەڕکێ Grimsby and Scunthorpe ئەمە دوو ناوی دوو شوێنن و Canute and Boat کام وشانە لە زمانی ئەنگلۆساکسۆنەکان هاتن کە ئاسڵیان لە فەڕەنساوەیە. وەڵامی کەڵبژێرە. وەڵامی من ئەمەیە The word apple and summer are based on Anglo-Saxon word. واتە وشەی apple واتە سێو summer واتە بەهار ئین هاوین بناکەی لە زمانی لە وشەی ئەنگلۆساکسۆنەوەیە. بێگومان ئەمەش هەر وشەی ئەوانە ئەگە بیتامە بێک ئەمە ناوی دوو شوێنە هەر لە زمانی ئەنگلۆساکسۆنەکانەوەتوە. پرسیاری دەیەم Where do a local authority get funded from? Choose two answers. ئەڵێ دەسەڵاتی ناوچەیی لەکوێ داهاتی بۆ دەیە خۆ لەکوێ پاڵپشتی دارایی یەکرێت دوو وەڵام هەڵبژێرە دەسەڵاتی ناوخۆی authority بۆ منە یاخۆ council شارەوانی دوو وەڵام هەڵبژێرە پارە لە پاشا وەرەگرێ the central government لە حکومەتەوە donation made by the local resident ئەو بەخشینەی کە کرێ لەلایەن هاوڵاتیانی و ناوچەیە local taxes باج و خەراجی گشتی ئەو ناوچەی کە شارەوانەکەی لەسەرە دوو وەڵام هەڵبژێرە. ئەگەر جوان بیری لێ بکەیتەوە وەڵامەکەی زۆر ئاسانە. وەڵامی من ئەمەیە لەگەڵ ئەمەیان واتە the central government and local taxes. بەڵێ the local authority provide a range of services in their areas. They are funded by money from the central government and local taxes. ئەڵێ دەسەڵاتی ناوچەیی یاخود وەکو شارەوانی چەند خزمەتگوزاریەک پێشکەشەکەن بە خەڵکی و ناوچەیە و لەلایەن حکومەتی سەرشیەوە حکومەتی ناوەندیەوە و هەروەها لەلایەن باج و خەراجی و کەسانی کە لەو ناواژین پارەکەی بۆ دابینەکرێ و پارەیە درێتێت. پرسیاری یانزەم if you are self-employed ئەگەر تۆ ئیش بۆ خۆت بکەیت you need to pay your own tax بە خۆت باجی خۆت بدەیت. Tax is automatically taken from your earning by the specialized agency. باجەکەت ئۆتۆماتیکەن لە پارە لە دەهاتەکە دەڕوە لە ڕێگەی عینەکەەوە لە ڕێگەی نووسنگێکی تایبەتیەوە you don't need to pay tax پێویست ناکە باج بی you only need to pay tax on a 50% of your earning تەنها پێویستە لە 50 دەهاتەکەت باج بی. ئایا کامەیانە ئەگەر ئیش بۆ خۆت بکەی کامەیانە وەڵامی هەڵبژێرە. وەڵامین یەکەم دانەیە if you are self-employed ئەگەر بۆ خۆت ئیش بکەی you need to pay your own tax ئەبێ باجەکەی خۆت بیدەی. tax through a system called self-assessment which includes completing a tax return لە ڕێگەی سیستەمێکەوە ئەبێ پارەی تەکسەی خۆت بدەیت کە پێ ئەڵێن self-assessment. ئەمە ئەگەر بۆ خۆت ئیش بکەی بێتەوە ئەمە ئەم فۆرمە پڕکەیتەوە self-assessment ئەبێ لە ڕێگەی ئەم سیستەمەوە تەکسی خۆت بی self-assessment کە حسابی ئەواکەی چەند هەیە و چەند نێداهات و چەند خەرج کردووە which including completing a tax return و هەروە بریتیە لەوەی کە فۆرمێک پڕکەیتەوە بە ناوی tax return و یو تەکسی کە داوتە توانی بیجارێتەوە. What name is given to the elected member of the Northern Ireland Assembly? What name is given to the elected member of the island in the Northern Ireland Assembly? واتە ئەنجومان واتە ئەندامانی ئەنجومەری ئایرلەند لە چنایەکیان و چنایەک دراوە بە ئەندامانی ئەنجومەنی ئایلەندای باکوور چنایەکیان پێدراوە MSPs, MLAs, MPs, SMs. کام ناوە دراوە بە ئەندامانی هەڵبژێردراوی ئەنجومەنی ئایلەندای باکوور. لێرە مەبەستی پەرلەمانە بێگومان کاڵێ ئەسەمبڵی لە زمانی ئینگلیزیە 6 حەو
بەشش حوش شێواز دەرەبڕێت پەرلەمان خۆتان نەزان کە پێڵن House of Lords, House of Commons, Assembly بەڵام لێرە ئەم دەستەواژە بەکارێتە Northern Ireland Assembly واتە ئەندامانی elected member واتە ئەندامە هەڵبژێردراوەکان چنایەکیان پێدراوە لە پەرلەمانی ئایرلەندای باکوور وەڵامی هەڵبژێرە وەڵامی من دووەم دانەیە هەڵبژێرم ئەڵە member of the Northern Ireland Assembly واتە ئەندامانی ئەنجومەنی ئایرلەندای باکوور یاخود ئەندامانی پەرلەمانی ئایرلەندای باکوور ناسراون بە MLS واتە member of the Legislative Assembly پێگەیشتنەوەتە ئەندامی ئەنجومەنی یاسادانان member of the Legislative Assembly واتە ئەندامی ئەنجومەنی یاسادانان ئەندامی ئەنجومەنی یاسادانان بە کورتەکەشی MLS یاسەکە ناخوێنێتەوە بە مانای خاوەندارەتی دێت پرسیاری سیانزەم how long does the هەنووخە celebrate last for وەڵە جێژنی هەنووخە یادکردنەوەی بۆ تاکو چەند ڕۆژە خەیانێت یاخود بۆ چەند ڕۆژ یادەکرێتەوە پێشتر باسی ئەمەمان کردووە وەڵامێک هەڵبژێرە پێکمان نووساوە 8 ڕۆژ 40 ڕۆژ 5 ڕۆژ fortnight ئەمە وشێکی تازەیە بۆ ئێوە fortnight یانی 2 هەفتە fortnight واتە 2 هەفتە من ئەوم هەڵبژار ببورن بە غەڵەت هەڵبژار بەڵام ئێوە وەڵامێک هەڵبژێرن وەڵامی من یەکەم دانەیە 8 days جێژنی هەنووخە کە جێژنی جوولەکانە 8 ڕۆژە خەیانێت واتە 8 ڕۆژ یاد یەکرێتەوە هەنووخە as November or December and is celebrated for 8 days ئەڵە جێژنی هەنووخە لە مانگی 11 خو 12ەیە لەو نێوانەیە بۆ 8 ڕۆژ یاد دەکرێتەوە لە بیرتان نەچی ئەمانە زۆر گرنگن ئەم زانیارێنە لە بەریلاوانی لەوێ پرسیارێک لێکە بڵێ جێژنی هەنووخەکەی یاد دەکرێتەوە بۆیە نۆڤەمبەر یاخود دیسەمبەر پرسیاری چواردەیەم پرسیاری چواردەیەم which of the following areas did the British Emperor not cover during the Victorian period ئەڵێ چ کامێک لە ئەم ناوچانەی خوارەوە ئیمپراتۆری بەریتانی نەیتوانی داگیری بکات یاخود دەستی بەسەرا بگرێت لە کاتی یاخود لە سەردەمی ڤیکتۆریان لە سەردەمی ڤیکتۆریان ئەو سەردەمێکی پاشەگەرێتی بوو لەو سەردەمەیە ئیمپراتۆری بەریتانی نەیتوانی دەستی بگە بە کامێک لە وڵاتانی خوارەوە لەم ناوچانی خوارەوە مەکسیکۆ ئوسترالیا ئیندیا large part of Africa پێشتر باسی ئەومان کردووە زۆر ڕوون و ئاشکرای لە وەڵام ئێستا کەی بینم وەڵامەکەی چییە وەڵامێک بۆ خۆت هەڵبژێرە وەڵامی من مەکسیکۆیە during the Victorian period the British Emperor grew to cover all of India, Australia and large part of Africa ئەڵە لە سەردەمی ڤیکتۆریا ئیمپراتۆری بەریتانی پەلیستان یاخود پەرەیستان و دەستیگر بەسەر هەموو هیندستان ئوسترالیا و بەشێکی زۆر گەورەی ئەفریقا ئەگە بیتاما بێ ئەممان بینی ئەم پرسیارە بۆیە چینە پرسیاری داهاتوو دواتر پرسیاری 15 what percentage of the total British population is located in Wales واتە لە سەدا چەندی دانیشتوانی بەریتانیا لە وێلز جێگیرە لە سەدا چەندی دانیشتوانی بەریتانیا لە وێلز جێگیرە located واتە جێگیرە population واتە دانیشتوان وەڵامێک هەڵبژێرە وەڵامی من لە 5 بەڵێ the total British population located in Wales around 5% واتە ئەو دانیشتوانی بەریتانیا لە 5 لە وێلز جێگیرە پرسیاری 16 which senior MP is responsible for the issues related to crime, policing and immigration کام senior واتە گەورە چه ئەندام پەلەمانێکی باڵادەست یاخود گەورە بەرپرسیارە بۆ کێشەکانی ئەو کێشانێک کە پەیوەندی بە تاوانەوە هەیە پۆلیسەوە هەیە کۆچبەریەوە هەیە کامێک لە ئەو ئەندام پەلەمانە کە باڵادەستە یاخود دەسەڵاتی زیاتر لە ئەندام پەلەمانی ئاسایەتی بەرپرسیارە بۆ کێشەکانی بۆ کێشانێک کە پەیوەندی بە تاوان و پۆلیس و کۆچبەریەوە هەیە the Home Secretary واتە سەرۆکی Home Office
واتە سەرۆک واتە ئین وەزیری ناوخۆ the home secretary واتە وەزیری ناوخۆ the foreign secretary واتە وەزیری دەرەوە the chancellor of the exchequer واتە وەکو ڕاوێژکار یاخود وەزیری گەنجینە یاخود ڕاوێژکاری گەنجینە the prime minister سەرۆک وەزیران شێ بەرپرسیارە بۆ ئەو کێشانەی کە پەیوەندی بە تاوان و پۆلیس و کۆچبەریەوە هەیە یاخود هەموو کەیسەکان وەڵامێک هەڵبژێرە لە ئەم چوارە وەڵامی من یەکەم دانەیە the home secretary the home secretary is responsible for crime policing and immigration واتە وەزیری ناخۆ home secretary وەزیری ناخۆکە واتە سەرۆکی هۆم ئۆفیس بەرپرسیارە بۆ کێشانی پەیوەندی بە تاوانەوە هەیە پۆلیس و کۆچبەری پرسیاری حەڤەیەم which British scientists led the development of an atomic bomb هەڵە کام زانای بەریتانی سەرپەشکی سەرکردە بوو و سەکردایەتی دروستکردنی کرد بۆ پێکێنانی بۆمبی ئەتۆم یاخود کام زانای بەریتانی سەکردایەتی دروستکردنی بۆمبی ئەتۆمی کرد scientist واتە زانە led واتە سەکردایەتی یاخود ڕێبەریکردن development واتە بەرەو پێشچوون یاخود پەرستاندن atomic bomb واتە بۆمبی ئەتۆم کام زانایە بوو Howard Florey Ernest Chain Ernest Rutherford Keith Campbell وەڵامێک هەڵبژێرە وەڵامی من سێمدانەیە ئەڵە scientist led by Ernest Rutherford زانەکانی کە سەکردایەتیان کرا لەلایەن ئەم کەسەوە worked at Manchester and then Cambridge University ئیشیان کرد لە مانچستەر و دوایی لە زانکۆی Cambridge were the first to split the atom and took part in the Manhattan project یەکەم کەس بوون کە بۆ ئەوەی بەشداری بکەن لە دەستپێکی چەکی ئەتۆمە and took part in a Manhattan project و بەشداریان کرد لە پرۆژەی Manhattan project لە ئەمریکا لە وڵاتە یەکگرتووەکان which developed the atomic bomb ئەو بوو کە پەرەیانستان یاخود بەرەو چەکی ئەتۆمیان بەرەو پێش برد پرسیاری هەژدەیەم which of the following movie played an important role in boosting morale during the Second World War واتە کام لەم فلیمانەی خوارەوە ڕۆڵێکی گرنگی هەبووە لە بەرزکردنەوەی گورەی خەڵک لە کاتی جەنگی جیهانی دووەمدا کام فیلم لەمانەی خوارەوە ڕۆڵێکی گەورەی هەبووە لە بەرزکردنەوە و لە بەهێزکردنی گورەی خەڵک بوستین مۆرەڵ واتە بەرزکردنەوەی بوستین واتە بەرزکردنەوە یاخود بەرەو پێشبردننی مۆرەڵ خۆی بمانەی ڕۆژ دێ بمانەی وشەکە خۆی بەتەنە بمانەی ڕۆژ دێ یاخود ئەخلاق بەڵام بە کوردی پێڵن ڕەوشت بەڵام لێرە بمانەی ورە دێ واتە بەرزکردنەوەی ورە during the Second World War واتە لە کاتی during واتە لە دۆی لە کاتی جەنگی جیهانی دووەمە دووبارە کام فلیم لەم فلیمانەی خوارەوە دەورێکی played an important role دەورێکی گرنگی هەبووە بۆ بەرزکردنەوەی ورەی خەڵک لە جەنگی جیهانی دووەمە The Lady Killer Carry On Passport to Pimlico In Which We Serve ئەمانە نایم فلیمن کامێ لەمانەی خوارەوە وەڵامێک هەڵبژێرە ئەتوانی دوایی بەخۆش بە دوای بگەڕی لەوانە سەی فلیمەکەی باشتر لێ تێبکەی لەبەرەوەی ئەم فلیمە ئەوە بۆ کە ورەی خەڵکی بەرز کردێتەوە ئیرادەی خەڵکی بەرز کردێتەوە لە جەنگ لەو کاتەیە کە بتوانێت بژی یاخود متمانەی بە خۆی بێ پرسیاری هەژدەیەمە وەڵامێک هەڵبژێرە وەڵامی من چوارەمدانەیە During the Second World War لە کاتی جەنگی جیهانی دووەمە British movies فلیمە بریتانیەکان for example بۆ نمونە In Which We Serve
واتە منای فلیمەکەی in which we serve played an important part in boosting moral کە لێرە ئەڵە فلیمە بریتانەکان بۆ نمونە in which we serve بەنای فلیمەکەی واتە کە ئێمە تێیدا خزمەت دەکەین in which we serve in which we کە ئێمە تێیدا خزمەت دەکەین serve یعنی خزمەت played an important part in boosting moral دەورێکی گرنگی بینی لە بەرزکردنەوەی ئیرادەی خەڵک یاخود بە کورتی یاخود ورەی خەڵک لە بەرزکردنەوەی ورەی خەڵک لە ڕوانگەی ئیرادەوە پرسیاری 19 after the black death واتە دوای ڕۆژە ڕەشەکە ئەوەی کە باسمان کرد پێشتر یاخود مردنێکی ڕەشەوەی کە بە مانای وشە بەڵام ماناکەی لێرە بەمانای ڕۆژە ڕەشەکە دێ after the black death دوای ڕۆژە ڕەشەکە the growing wealth in the town led to the development of a strong middle age the growing wealth واتە ئەو داهاتە بەرزبوونەوەی یاخود داهاتی خەڵکە پێدەوڵەمەند بوو یاخود دوای ڕۆژە ڕەشەکە گەشەسەندنی سەروەر و سامانی ساروشکەکان بۆ هۆکاری پەرەسەندنی چینێکی ناوەڕاست واتە چینێکی ناوەڕاستی بەهێز کرد گەشەسەندن و پەرەسەندنی بۆ ئابووری شارۆچکەکان بۆ هۆکاری پەرسەندنی چینێکی ناوەڕاست و چینێکی ناوەڕاستی میدل کلاس واتە چینێکی ناوەڕاستی بەهێز کرد ئایا دەستەواژەی ڕاستە یان غەڵەتە وەڵامی هەڵبژێرە پرسیاری 19 وەڵامی من ئەمە ڕاستە بێگومان واتە دوای ڕۆژە ڕەشەکە new social class appeared واتە چینێکی کۆمەڵایەتی تازە هاتە پێشەوە including owners of the large areas و هەروە including واتە کە هەندێک لەوانە خاوەنی ناوچەیەک یاخود عەرزێکی گەورە بوون later called the gentry و دوایی پێیان ئەوتن بە ئەم کەسانی کە خاوەنی زەویێکی گەورە بوون پانتایەکی زەوی گەورە بوون پێیان ئەوترات the gentry and people left the countryside to live in the towns و خەڵک شار و خەڵک گوندەکانی بەجێهێشت و گوند و وڵاتەکانی بەجێهێشت هاتنە ناو شارۆچکەکان و شارەکانەوە in the towns لە شارۆچکەکانەوە growing wealth led to the development of a strong middle age واتە ئەڵە لە شارۆچکەکان گەشەسەندنی سەروەر و سامان بۆ هۆی دروستکردنی چینێکی ناوەڕاست واتە چینێکی ناوەڕاستی دروست کرد مام ناوەند پرسیاری 20 What was the ability of the Harrier jump jet aircraft ئەڵە توانەکانی یاخود توانای فڕۆکەی Harrier jump jet چی بوو توانەکانی to carry 1000 passenger هەڵگرتنی 1000 سەرنشین to take off vertically واتە بەرزبوونەوەی ستونی واتە بەرزبوونەوەی ستونی بەرەوە ڕاستەخۆ بەرزبوونەوەی بەرەو ئاسمان to float on water واتە لەسەر ئاو بڕوا to reach supersonic speed واتە بە خێرایی دەنگ بڕوا یاخود بگات بە خێرایی دەنگ supersonic واتە خێرایی دەنگ وەڵامێک هەڵبژێرە واتە تواناکانی فڕۆکەی Harrier jump jet چی بوو وەڵامی من وەڵامی دووەمە The Harrier jump jet an aircraft capable of taking off vertically ئەڵێ فڕۆکەی Harrier jump jet فڕۆکەیە بوو کە توانای هەبوو ڕاستەوخۆ بەرز بێتە بەرەو ئاسمان was also designed and developed in the UK وهروەها لە بەریتانیا نەخشی بۆ کێشراوە گەشەسەندی بەخۆ برد لە ئەم وڵاتە پرسیاری 21 Who won the 2012 Olympic gold medal in heptathlon لە ئۆلمپیک لە ئەوانەی هەمووتان بزانن کە هەموو 4 ساڵە جارێکرێ هەموو جۆرە یاریش تیاکرێت ئیتر بەڵامیتر یاریەکان دابەش بوون بە بڕقی جیاوازە بۆ نمونە ئەمە باسی هەپتاتhlۆنەکە Who won the 2012 Olympic golden medal واتە چێ
براوەی مەدەلای ئاڵتوونی 2012 بووی ئۆلۆمپیک لە بەشی هەپتافلۆن. هەپتافلۆن وشەیەکی یۆنانیە. هەپتا واتە حەوت، ئەفلۆن واتە ئین پێشبڕکەوان، ئەو کەسانی کە پێشبڕکەکەکەن یاخود ململانەیەکەن، واتە حەوت ململانەکەرەکە، حەوت پێشبڕ یاریچێکە بە کوردی. ئەفلان واتە ململانەکە بەڕاستیانی پێشبڕکەکان، لەبەرەوەی کاتی خۆی لێوە دەستی پێکردو یاری ئۆلۆمپیک کە وشەی ئۆلۆمپیکش بە مانای خۆی وشەیەکی یۆنانیە. ئێستا مەبەستەکەی ئێمە چییە؟ براوەی مەدەلیای ئاڵتوونی ئۆلۆمپیک بوو لە 2012 لە بەشی هەپتافلۆن. ئێلمی سامۆنت، جەسیکا ئێنیس، دەیم کێلی هۆلمز، جین تۆرڤیل. وەڵامی هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. هەڵێ جەسیکا ئێنیس لە ساڵی 1986 لەدایک بووە، لە 2012 براوەی ئۆلۆمپیکی مەدەلای ئاڵتوونی بوو لە بەشی هەپتافلۆن which includes 7 different track and field events کە پێکاتوە لە حەو بەشی جیاواز، حەو ڕێچکەی جیاواز لە گۆڕەپان لە بۆنەیەکی گۆڕەپانی یاریدا. She also hold a number of British athletic record. وهروەها جەسیکا چەند تۆمارێکی بەشی وەرزشەوانی بەریتانیشی بەدەستهێناوە، ژمارێکی زۆر بەدەستهێناوە. بێگومان ئێستا بۆتان شیەکەمەوە کە ئەو یارانی کە ئەو بەشەی کە ئەو یارانی کە لە هەپتافلۆن پێکاتوە چەند یارین، یاریەکان چین. وەک پێم وتن هەپتافلۆن بەشێکە بەمانای حەو یاری چی دێ و لە حەو یاریش پێکاتوە. بۆمنە یاری یەکەمیان ئەو کەسانن کە بەشداری ڕاکردنی 100 مەتریەکەن کە زۆر خێرایە، کە ئەگەر ببین بەڵام ڕاکردنی 100 مەترەکەوەیە کە کات ڕاکەن بەسەر شتێکە بازن دەن یاخود دارێکە بۆیان دانراوە، ئاسنێکە بۆیان دەدراوە، هەموو 20 مەترێک جارێک لەمەوەی ئەو 100 مەتریا بەسەریا بازەدەن ئەگەر بینی بێتان. و یاری دووەمیان ئەوەیە بۆ نمونە کە بازەدەن بەسەر ئاسنێکی بەرزە، ئەبێ ئەو ئاسنە تێپەڕێنن بەسەریا بازدەن. و کین ئەو یەکەمە پێڵن 100 meter hurdles. hurdle واتە بربەستێکی 100 مەتری کە بربەست بۆ دروزە بێ هەموو 20 مەتر جارێ. های جەم واتە بازدانی بەرز. و یاری سێمی واتە شۆت پوت ئەوەیە کە تۆپێکی خڕە هەڵیەدەن ئیتر بە پێی توانای خۆیان چەند دوورە ڕوە و ڕاکردنی 200 مەتری کە زۆر بە خێرایی ڕائەکەن، بەڵام ئەمەیان بربەستە لە بەردەستانەیە ڕەتوە ڕاکە لەسەدا دەکە. و ڕاکردنی پێنجەمیان لۆنگ جەمپە کە بازدانی دوور، زۆر دوور بازدەی، ئەگەر بینی بێتان لەسەر لمەکە ئافرەتەکان بازدەن. و ڕاکردنی شەشەمیان پێڵن جاڤلین ثرۆ ئەگەر بینی بێتان هینێک فڕێدەن وەک تیر وایە، بەڵام بە کوردی چی پێڵن؟ بە کوردی ڕەمی پێڵن، ئەوەی کە ڕمێکی دوور درێژە ئەگەر بین بێتن بە ئارزی خوان هەڵیەدەن نزیکەی 3-4 مەتر درێژە هەڵیەدەن پێڵن جاڤلین ثرۆن. و حوتەم یاری ڕاکردنی 800 مەتریە کە ڕاکردنیش دوورە، زۆرینە. ئەوە حەویارەکەیە هەپەتفلۆن لەو حەویارە پێکاتەوە و وشەی هەپەتفلۆنش بمانای حەو پێشبڕکەوانەکە دێت، بۆیە هەل حەو یاریش پێکاتەوە حەو پێشبڕکەوانش لە هەموو یارەکانە بەشداریەکەن. پرسیاری 22. What is the name of the annual cultural Wales festival which includes music, dance, art and original performance largely in Wales؟ ئەڵێ ناوی ئەو فێستیڤاڵی کەلتوری ساڵانە کە لە وێلز بەڕێوەچێت کە پێکاتوە لە گۆرانی و هەڵپەڕکی و هونەر و شانۆیەکی قەدیمیە کە لە وێڵز بەگشتی بەڕێوەچێت. ناوەکەی چییە؟ ناوی ئەو فێستیڤاڵە نەریتەی ساڵانە بەڕێوەچێت لە وێڵز ناوەکەی چییە کە لە فێستیڤاڵە گۆرانی و هەڵپەڕکی و هونەر و ئەو شتانە پێشکەشەکرێت؟ ناوێک لەوان هەڵبژێرە: The Arts Festival of Wales, the National Institute of Wales, the Music Festival of Wales, the National Performance Festival of Wales. وەڵامێک هەڵبژێرە. من پێم وایە ئەمە بێ
هەل خۆمەوە ئەڵەم لەبەرەوەی بۆ من سەیرێکی نایەکی وێڵسی پێوەیە بەڵام هەروەڵ بژێرم بەڵێ The National Institute of Wales is an annual cultural festival. ئەمە ئەڵێ ئەمە فێستیڤاڵێکی ساڵانەی کەلتوری وێڵسیە کە پێکاتوە لە بەڕێوەچوونی موزیک و هەڵپەڕکەوت دانس ئارت and original performers largely in Wales. It includes a number of important competition for Wales poetry و پێهەروەها پێکاتوە لە ژمارەیەکی زۆر گرنگ پێشبڕکێوان یاخود منافەسەکانی کە لە بەشی پۆیتری واتە هونەرە ململانەیەکەن. پرسیاری 23 What is the most well-known rugby league club competition? ئەڵێ بەناوبانگترین و ناسراوترین نادی ڕۆگبی لیگ و ململانەیەکە ناوی چییە؟ کامیانە؟ The Grand National, the All England Championship, the Six Nations Championship, the Super League. وەڵامێک هەڵبژێرە. لە بیرتان دەچێت the most well-known rugby league واتە بەناوبانگترین و ناسراوترین ڕۆگبی لیگ ڕۆگبی نەک هەمووی باسی هەموویەکەین باسی ڕۆگبیەکەین و ململانەیەکە کامیانە وەڵامی هەڵبژێرە. وەڵامی من The Super League. The Super League is the most well-known rugby league club competition. ئەڵێ The Super League یەک ناسراوترین و بەناوبانگترین ڕۆگبی لیگە وەکو نادی وایە کۆمپیتیشنەوەتە ئەمە هینە پێشبڕکەیە ململانەیە. پرسیاری 24 پرسیاری کۆتای Where do the Laurence Olivier Award take place? ئەڵێ خەڵاتی لۆرەن ئۆلیڤە لەکوێ بەڕێوەچێت لەکوێ بەڕێوەچێت take place بەڕێوەچوون where هاتوتە ئێرەوە لەکوێ ئەگەر بینی بێت ئەگەر بێتاما بێت لۆرنس ئۆلیڤە ئەوەرد خەڵاتی لۆرنس ئۆلیڤە ئەوە خەڵاتێکە ساڵانە نادرێت لەکوێوە بەڕێوەچێت لە لەندەن مانچستەر لیڤەرپۆل ئێدنبرە وەڵامی هەڵبژێرە. وەڵامی من یەکەم دانەیە لەندەن The Laurence Olivier Award take place annually at different venues in London. خەڵاتی لۆرنس ئۆلیڤە ساڵانە بەڕێوەچێت لە شوێنی جیاواز لە لەندەن. ئەمە پرسیاری 24 بوو پرسیاری کۆتایی هیوادارم فێر بوون هیوادارم بەسوود بێت لە تاقیکردنەوە تێستی 23 تان بێنم.